ئۆپراسیۆنەکانی ئازادکردنی قەزای شنگال لەلایەن هێزەکانی پێشمەرگەی کوردستانەوە هەنگاوەکانی پێشمەرگە لە محوری کەرکووک بۆ پاکردنەوەی ناوچەکانی ژێردەسەڵاتی داعش ئاسانتر دەکات و هێز دەدات بە پێشمەرگە لە بەرەو پێشچوونەکانی وتەبێژی محوری کەرکووکیش دەڵێت سەرکەوتنی پێشمەرگە لە شنگال دەبێتە هۆی ئازادکردنی سەرجەم ناوچەکە لە ژێردەسەڵاتی داعش و بەرەو پێشچوونی هێزی پێشمەرگەی کوردستان لە سەرجەم محوەرەکانی شەڕدا سەبارەت بە پلانی پێشمەرگە بۆ ئازادکردنی ناوچەکانی کەرکووک لە ژێردەسەڵاتی داعش وتەبێژەکەی پێشمەرگە دووپاتی دەکاتەوە سەرجەم ئەو ناوچانە هێرشی بۆ دەکرێت و ئازاد دەکرێن دڵنیاییەوە لە هەر شوێنێکی سەرکەوتن هەبێت لەو سنوورانەی کەوا داعش دەستی بەسەریاگرتبوو دەور و تاسیراتی کاریگەری دەبێت بۆ سنوورەکانی تر لەبەرەوەی بە تاکید دوشمن کە لەو شوێنان ئاشکێت ئەمە تاسیراکی یەکەم شت دەبێتە سەر ورەی معنەوی دوشمن کەوا هێزەکانی ئێمە دەستیان کردووە بە هێرشکردن و سنووری زۆریان ڕزگار کردووە ئەمە بەتاکید معنوویاتی هێزی پێشمەرگە زیاتر لە هەموو سنوورەکانی ترا بەرزەکاتەوە ئەمە بەتاکید بۆ هەموو شوێنەکانی تریش ئامادەباشی هەیە بەڵام ئەوەی ئەڵێ بۆ هەر کاتێک ئەو کاتە قسەکردن ئەبێت و بە دڵنیاییەوە ئامادەباشی هەیە و ئێمە نەکەرەوەی بڵین هەر بۆ شوێنێک هەموو خاکی کوردستانەوەی لە ژێر دەستی داعشایە بە دڵنیاییەوە هەوڵ دەدەین ڕزگاری بکەین لە چوارشەممەی ڕابردووە هێزەکانی پێشمەرگەی کوردستان ئۆپراسیۆنی ئازادکردنی شنگالیان دەست پێکردووە و تا ئێستا 3000 کیلۆمەتر دوجا خاکی کوردستانیان لە ژێر دەستی داعش پاک کردووەتەوە پەرلەمانتارێکی عێراقیش دەڵێت شکاندنی چەکدارانی داعش لە سنووری شنگال و زومار دەریخست کە هێزی پێشمەرگەی کوردستان تاکە هێزە بتوانێت شەڕی داعش بکات و سەرکەوتن تۆمار بکات ئێستاکە حەقیقەتێک هەیە بۆ هەموو لایەک دەرکەوت کە هێزی پێشمەرگەی کوردستان لە جیاتی هەموو عێراقیەکان توانای تەواوی هەیە شەڕی داعش بکات و دەستکەوتەکانمان سەرکەوتنەکانمان و گرتنەوەی شوێنەکان باشترین بەڵگەیەکە ئەو هێزەمان کە هێزی پێشمەرگەی کوردستانە هێزی هەموو کورد و کوردستانە دەتوانێت شەڕی داعش بکات هەوڵەکانی هێزی پێشمەرگەی کوردستان بۆ ئازادکردنی ناوچەکانی دەرەوەی ئیدارەی هەرێمی کوردستان لە ژێردەسەڵاتی داعش بەردەوامە و پێشبینیش دەکرێت لە ماوەی چەند هەفتەی داهاتوودا و هێرشانەی پێشمەرگە سەرجەم میحوەرەکانی شەڕ بگرێتەوە ئۆپراسیۆنی ئازادکردنی ئەو ناوچانە دەست پێبکات چیانووری کەناڵی ئاسمانی پەیام کەرکووک